بەڕێزان ئاشتی پەروەردگارتان لێ بێت ئەزیزان و خۆشەویستان زۆر خۆشحاڵ بووم لە ڤیدیۆیەکی تر بە خزمەتتان شاد دەبمەوە بەڕێزان لەم ڤیدیۆ باسی چۆنیەتی گۆڕینی ئاخاوتن بۆ نووسینەکەین بۆ زمانی شیرینی کوردی واتە تۆ قسە بکە ڕاستەوخۆ قسەکانت ببێتە نووسین سەرەتا ئێمە گۆگڵ ئەکەینەوە گەر بەشی گۆگڵ جا چی Firefox ە چی Google Chrome ە چی هەر browser ێکی تر کە ئێمە بەکاری دێنین ئەیکەینەوە بۆ نمونە کە کردمانەوە لێرە ئەنووسین Kurdish Kurdish speech dot AI Kurdish speech dot AI چاوەڕێ ئەکەین تا وێبسایتەکە ئەبێتەوە بەم شێوە وێبسایتەکەمە ئەبێتەوە لێرە ئەچینە بەشی خۆ تۆمارکردن ئەگەر پێشتر خۆمان تۆمار نەکردبێت لێرە account ێک دروست دەکەین ناوی بەکارهێنەرە نووسین عەبدولهادی ناوی کۆتایی بۆ نمونە ڕواندزی ڕقم مۆبایلەکەم نووسین 0 پۆستی ئەلیکترۆنی ئەگەر هەمانە نووسین بۆ gmail.com وشەی تێپەڕ نووسین لێرەش وشەی تێپەڕ نووسین بەڵام لێرە بکەنە بڵێ ئیمێڵە کۆپی بکەین دروستکردنی هەژمار چاوەکەن تا هەژمارەکە بە سەرکەوتووی دروستکرا ئەو کات چوونە ژوورەوە لێ بدەین ئیمێڵەکەی خۆمان داخڵ بکەین وشەی تێپەڕکە تازە نووسیمان داخڵ بکەین چوونە ژوورەوە لێ بدەین چاوەڕێ بکەین تا ئەچێتە ژوورەوە بەڕێزان ئەوە چونە بەشی چونە ژوورەوە لێرە بەشی گۆڕینی دەق بۆ قسەکردن نووسینی پێ بدەیت بخوێنێتە وەڵامی مەتنە بەشی گۆڕینی دەنگ بۆ دەق یعنی قسە بکەیت بیکات بنووسی لێرە ئێمە بەم شێوێ دێت ئەگەر ئێمە یەک شتی زۆر گرنگە لێرە بەرنامێکی پێ گوترێت کریسپ کریسپ ریموڤ باگراوندی نۆیزیەکات یان هەر شتێکی دیکە کە دێتە سەر ئەو voice ەی کە product ەوەی کە بەرهەم دێت بۆیە ئەگەر بتەوێت quality voice ەکەت بچێتە سەرتر پێویستە ئەم بەرنمەی دابەزێنیت لێرە ئەکەیت ئەگەر نیتە لەسەر کۆمپیوتەرەکە پێویستە دایبەزێنیت کە ئەمە Krisp ەکەیە ئەگەر ببینین کە چۆن ژاوەژاوی ئەم ژوورەی کە من لێم کەمیەکان پرسیارە بۆ منە من ئەوە ڕابگرم دەنگەکەم پڕی ژاوەژاوە بێت دواتر لە ڤیدیۆکە سەیر بکەن چۆن ئەکە ئەمەم off کرد چۆن دەنگەکەم پڕی ژاوەژاو بوو بۆ ئێمە زۆر پێویستە لەسەر کۆمپیوتەرەکان هەمان بێ بۆ ئەوەی کە ژاوەژاو وەرنەگرێت ئەو سیستەمە باشتر کار بکات کلیک لەسەر بە دوو شێوە ئیشەکات یەکەمیان فایلێک دێنین MP3 ە وی بە هەر جۆر فایلێکی ترە بهێنە کلیک کە بینێرێرە بە چەند چرکەیەک تێکستەکە کە بۆ ئەگەڕێنێتەوەی سەوت یاخود ڕاستەخۆ قسە بکە قسەکانت ئەکاتە نووسین ئەوە دەست پێکردن لێدەین لێرانە مایکێک هەڵبژێرین جۆری مایکەکەمان Krisp ە ئەمە Krisp ەکەم هەڵبژارد دواتر کلیک سەر دەست پێکردنەکەی کە کلیکەکەین جا دەست بە قسەکردنەکەی بە ناوی خودای گەورە و میهرەبان. قسە بکەیت بەڵام بەهۆی ئەوەی کە لە ژوورەکەی من ژاوەژاوێکی زۆر زۆری لێ ئەگەر مایکەکە ڕابگرم لێرە هەست پێکەم بە ڕێژەی ژاوەژاو 168 کە ڕێژێکی زۆر زۆر ژاوەژاو لە ژوورەکەما هەیە بۆیە لەم ڤیدیۆ دەینە کۆتایی تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرین هەر شاد و بەختەوەر.